لکاتێکدا لە یادی بستۆشساڵەی تاوانی نەگریسی ئەنفال نزیک دەبینەوە. ڕێکخراوەکانی تایبەت بە دۆزی ئەنفال و کە سوکاری ئەنفالکراوان نیگەرانن لەوەی کە گۆڕستانی ئازیزانیان لە گوندی دێبنەی سنووری شارەدەی ڕزگاری سەر بە شارۆچەی کەلاری ناوەندی داری گرمیان سەرباری ئەوەی کە سیاج نەکراوە. هاوکات کێلی گۆڕی ئەنفالکراوانیش شکێنراوە. ئێمە کەم تەرخەمیکی زۆر لە حکومت ئەبینین وەکو کە سوکاری ئەنفالکراوەکان و بەدەر لەوەیشە ئەم گۆڕستانە زۆر بێ خزمەت گوزاریە و ئەوەیشە ئەکرێت تەنیا کە سوکاری ئەنفال خۆیان دێن لێرانە، یعنی دووبارە هەم ناخۆشییکی زۆرە بینن. ئێستا ئەو کێلانە ئاوە بۆ شکاویە ببینرێ بۆ خۆی ئەوە دووبارە زامێکی ترە لەسەر جستەی کە سوکاری ئەنفال. بەڕاستی کە دیتە سەر ئەم گۆڕستانە بۆ خۆت کۆمەڵە ناومێدیت لا دروسە بێوەشکە ئەبینی گۆڕەکان نیوەی شکاوە بێنازیەک بەم گۆڕستانەوە دیارە، چ لە ناشتنی نەمام، چ لە خزمەتکردنی، چ لە خزمەتکردنی گۆڕەکان کە ناکرێ. بەڕاستی ئێمە نیوەی ڕوفاتەکانمان ئێستش ئەمە جزئێکە لە 1920 مرۆڤ، ئەمە جزئێکی بچووکە لێرە، بەڵام گۆڕەکان لەم گۆڕەکەمانە نیوەی شکێنراوە، نیوەی تێکدراوەتە ملێکە. ئەمە بۆ لە کاتێکا ئەوە بنکەیەکی پۆلیسە بە تەنشتی وێت 50 مەتر لێوە دوورە. ئەمە چ بڵێن؟ یعنی ئێمە شتێک ئەخاتە پێشچاوی ئێمەی کە سوکاری قوربانیان کە ڕێز لە گۆڕەکان شمانەگرێ، لە قەبرەکان شمانەگرێ لێرە. لە کاتێکا ئێمە چاوەڕوان بوون ئەمانە هەموو کە سوکارەکانمان بێتەوە لە ئێرە و لە چەمچەماڵ و لە جێگاکانی تر بنێژرێ، بەڵام بەداخەوە لێرەشەوە تا ڕێز لە گۆڕەکانش ناگرێ، ڕێز لەو ڕوفاتانە ناگیرێکە کە ئێستا لە پێشچاومان کە بە چیک و لە مەرگێگە گەنداون تەێرە. وڵی بەڕاستی ئەم ئێمە زۆر دەمێک هاوارمان کرد ئەم مەزارە مەزارێک بێ بۆ ئەوی خەڵک بێتە عێراکە بڵێت وڵاهی خزمەت گوزارێکی ئەو تۆی باشیان بۆ کردووە ئیتر شایستەی گۆڕەکانە، بەڵام بەداخەوە لەوەتەی ئێمە بانگەوازمان بۆی کرد، لەوەتە ئێمە هەوڵمان بەدا لەگەڵ ئەم دەسەڵاتە قسەمان کرد وە تاکو ئێستا نیانتوانیە لەم مەزارە چاکور ڕێکوپێکەکە کە ڕوفاتی کۆمەڵێک قوربانی ئەنفالی تایە نیانتوانیە شوێنێکی شایستەوانە. ئەمە جێگای نیگەرانی ئێمە یا وکم تاقانێکی ئەنفال. لە کاتێکدا زیان بە گۆڕی ئەنفالکراوان دەگەنرێ کە لەو گۆڕستانە بنکەیەکی پۆلیس بوونی هەیە. بەڕێوەبەری شەهیدان و ئەنفالکراوانی دەڤەری گەرمیان باس لەوە دەکا کە گۆڕانکاری کەشوهەوە زیانی بە کێلی گۆڕەکان گەیاندووە. هاوکات هیچ ئاماژەیەکیشی پێ نییە بۆ چارەسەریە و گرفتە. مەسەری شکاننەکە پەیوەندی هەیە بە کەشوهەواوە. بارانێکی زۆر باری ئەوەی ڕاستی بێ خەسارێکی زۆر لە ئێمەدا تەنانەت بگرە دەرگاکان دوو دەرگامانی شکاند بوو، تەنانەت بگرە هەمووی ئێمە خۆمان چاکمان کرد. گەلی کورد لە سەراستی نەدەوڵەتی بەهۆی کیمیا بارانی هەڵەبجە و هاوکات ئەنفالکردنی هاوڵاتیانی دەڤەری گەرمیانەوە ناسێنرا. بۆیە دەبوو حکوومەتی هەرێمی کوردستان هەموو هەوڵێکی بە ئەو بواە کە خزمەتی بە دۆزی جینۆساید بکردایە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.